سڵاو سڵاو سڵاو، بەخێر بێن جەماعەت، بەخێر بێن. گوناح ماڵتان تەندروستیتان باشە شکر. وعليك السلام مامە ئارەز بکە گیان، بەخێر بێت. لایەن دوواردو کۆستم لەسەر لە کتێبی قوربان مشتام نەو خواردیات و لۆ تامە دەکەوی لە شکۆ. سەهنجان تایمەوتم نەکردی، بزانە ئادمینێکی تر بۆ ڕۆحەکەم. سەهنجان لە خۆڕا کەس تایمەوت ناکەم، زەرگەکەی من. نا سەهنجان مستەشکۆ بۆ خۆی ئەها تایماوتی کردی، وتی ببورە نەمزانی ئەوە لەگەڵ تۆی بوو، زەرگم دەستی بەرکەوت نەیزانی. هم لك بخير بن زمان لايك لاف كليب مكان سبحان الله شكرا سبسكرايب كردن ترتيبات كامل. جماعة دەستگەیان کردن شتەکەن دەچینە کۆستومی یان پارتی دەکەمە پبلیک وەرنجێکن لێ ئادی بنێرن ئەوەی ئادی نەکردیمە ئەوەی لۆ خۆمان گەمان بکەین. مامە بیکە پبلیک سەبر تێ بزان کردی. مامە ببورە ئەوڕۆ دەرەوە بووم نەمتوانی بێمە یەکەم لایف. کورە دوو لایڤم کردەوە نەک یەکەم لایف. بۆ نامکەیتە ئادمین؟ لەبەرەوەی پێویستم پێ نیە ڕۆحەکەم، لەبەرەوەی پێویستم پێ نیە جەرگەکەم. ئای ڕۆهات بەخێر بێی. ئای ڕۆهات بەخێر بێی. لەلۆ باهر هەت بێت. کورە 20 ئادمینم هەیە، 20 ئادمینم هەیە. هەلۆ شەی باهر هەم بێت. سڵاو مستەفا گیان، بەخێر بە ڕۆحەکەم. منیش تۆ زۆر ئەزمونی ئادمیم زۆرە بە قوربان. ئەگە بزانم باشی بە کەڵک دێ دەتکەمی بە چاوان. مسیو سلام، بەخێر بێت. هەم لای بەخێر بن زەمان. لایک بە کلیک مەکەن. زۆر زۆر سپاس بۆ شێرکردن و سەبسکرایب کردن. بۆچ پێم گوتن ئەوەی ئادی نەکردیم با ئادی بێ لەوانەیە پارتی بکەمە پبلیک یان شۆ کۆستومی دەکەمەوە. زۆر لەسەر ڕای زەماوە دێم. What the fuck? What the fuck? Stop spamming, my friend. زۆر زۆر خۆشە بزانم کو دەبێت. What the fuck? What the fuck? Damage never. بۆ خۆت لوت بکەم. Love you, love me more. بە قوربان. بەخێر بەنە ملای جەماعەت. کورە دڵی دڵ منیش بکە ئادمین، پێویستم نییە ڕوحەکەم. Hey, welcome to stream buddy. بەخێر بن جەماعەتم لای زەمان. لایڤەکە لاگ ناکە، پینگم بەرزە، پینگم 180ە. سڵاو مامە، سڵاو لە خۆت، بەخێر بێ. ئارام گوێ، بەخێر بێ. باڵا، بەخێر بێ. لوکاس بادەوەی زۆر دیتیە. دێ سیا بەخۆت گۆست لوسی بنێرە، لینکیش دانێ بە خەڵک لوسی بنێری. دەی بتبینم. سلاو میدیا حسێن، بەخێر بێت. زۆر چاوەڕێ تۆم تخوا. بۆچی؟ یوز کۆد کوردۆ ئیندایت. وەڵا کۆدی من نییە. ئارێ جان، باشی؟ ڕوحەکەم باشم بە قوربان، باشی تو؟ زۆر ئاگەمەت پێ بکرێ بەزمەکێ. دواز بین لە چەنەیە؟ لە چەند لایە؟ دی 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 دی. سلاو لە خۆت، بەخێر. لوتسات کاکە دێت سە شاش دەبیکەم. مەلەوەی دەبم لەو بەندانە، دنیا دەوران دەورانە شاری. ئەوە تۆ تمام لینکی لوس لە مسنجەر لۆ بنێرە. دڵەکەم، لینکی لوس لە description ە عزیزم، لینکی لوس لە description ە. ئەگەنا ئەو بۆ دادەنێم. جەماعەت سەرۆ لوسی بنێرن، جەماعەت سەرۆ لوسی بنێرن، جەماعەت سەرۆ لوسی بنێرن. ڕوگە جان، عقل بە دەرێتم پێویستم بات بینی. موندو بلو دەکات. ناتوانم کۆپی بکەم. سیۆکە لە مسنجەر نامەکەم لۆ بنێرە خێرا، لە مسنجەر نامەکەم لۆ بنێرە خێرا. قەبری بام. سڵاو لە خۆت بەخێر بێ. پێم بڵێ چۆن بنێرم کاکە فێرکارم دانایە. ئارێ جان قەبر ساغ بێت دڵەکەم. ئارێز ئینشەڵا سەرکەوتوو دەبی ڕۆحی من. كوستم سبلة كتير بروح كم والله دايدنا سبلة كتير زي الجمل. راجع بخير بروحك مع اللوت سيمنر. والله قشمري كنت والله سوق بجي آية جنسا كنت بي فاهم في دول دیتن زمان کجاست تێگارە لە کوشی؟ من زانین چ لاگرم. یا گولە پێی نەکرد، یا گولە پێی نەکرد. باش بوو. زۆر قەحپە بەوانە. كل ده مولاتي هنا what the fuck. لێش تامات ناکەم بەس ئاخر جار باشە ڕۆحەکەم. هەرە هەردوو گوێم بەخێر بێت. پیرۆزە یەکەی کاشە نەبووم یەکەی. ئەو لۆ هاتمە ناو گەمەی what the fuck. چۆن وات لێ کرد و دوای هەموو کێلەی کلیپیکە مامە جوێنەوە ئارتێکسەکەم بۆ خۆی لەگەڵەتی بەرنامەی جیۆفۆرسە نیڤیدیا جیۆفۆرسە بۆ خۆی لەگەڵەتی باشە با قوربان. 999 سبسکرایب 999 مام. پارکۆری چ بابە بەس چەکەی کۆدە ڕشکۆ حیاتم کا پارکۆری دەکەم. پارکۆرەکە زۆر داوای نەکەن نایکەم چونکە من لاعبی پارکۆری نیمە. جەماعەت شەوێ درەم لەوانەیە زۆمبی بکەنەوە حەز دەکا بێ بەشدار بی پێمان بڵێ. مامە تۆ پارکۆر دروست کردووە؟ بەڵێ مامە پارکۆرێکم دروست کردووە. ڕاست ئەو پێش لەوەی کەناڵەکەی ترم بان بێ، پێشەوەی کەناڵەکەی دیکەم بان بێ پارکۆرم دروست کردێ. کۆدەکەی کۆدەکەیت بۆ دانێ مامە گیان. چی ئەوەندە کۆمێنتی مەکە ڕۆحەکەم. لینکی دانێ و لایک و share و subscribe و خلاص بڕۆ باشە ڕۆحی من با چاتەکەم شین نەبی لۆی admin دانێم لە بۆ حاڵێ. What? What? shotgun چەندی برد؟ ئەڵا هەموو مردن و third party یەوە چیەوە ئەوە کەناڵەکەت بەچی بان بوو وەڵا بە گۆرانی. چۆن لوتس بۆ خۆت دروست ئەکرێ واتە هاوکاریەکە بۆ خۆت ئەبێ PayPal تەبێ بەڵێ مامە گوێ مام کۆدی لۆ برادەری دابنێ وەرە فەیسبوکی سیۆ یا الله یا الله غلطمان داگرت. سیۆ مازم ئەوی هەنە دەویست سیۆ. ئەوە کۆدی پارکۆرە باشە مامە هەرە دەبی لوچ download کەم کاکە جان ئەی هاوار کاکە ئەوەی نازانین لوچزانە لە کەناڵەکەی دیکەم ڤیدیۆم دانایە لە کەناڵەکەی دیکەم ڤیدیۆم ئەوە کەناڵەکەی دیکەم یەکەم ڤیدیۆم لوتسە چۆنێتی ناردنی لوتس لەسەر live ی من سەرشکۆش کردومە کاکە ئەوە چۆنێتی لوتس ناردن ئەوەی نازانین لوتسی بنەری ئەو لینکە هەوە جەماعەت clan ی Rainbow نەخێر مامە گوێ لە Rainbow بخۆم نوێمە clan ی چ تەواو سپام مەکە سیۆ سپام مەکە عەزیزم یەکجار یەکجار داوایان کرد دایبنێ خلاص. هەلۆ ڕیکاردۆ ئەحمەد بەخێر بێت ڵەکەم. Oh shit. والله ما ينادوا له جماعة. What the fuck? والله باتون بزن على مرة نقول. جماعة سكين مني بشيلهم جبتك. What the fuck? نازم فيها جن. يا الله تنجي گەورەی what the fuck. یوکسی کورد چۆن وای لێ بکەم منیش وەکو هەموو کێڵێک save بکە بۆ خۆی هەر PC ئەڵێ support one. سوپاس بۆ support ەکەت بڵند جان، سوپاس بۆ support ەکەت کاکە جان. جوابم دایەوە بەرنامەکە لە گەر RTX ەکەمە RTX 2070ەکەم Nvidia GeForce ی پێ دەڵێن. لەو بەرنامەیە هەموو kill ەکان کە دەمری کە down دەکەی کە kill ی دەکەی کە گەمەی دەبێەوە هەر هەمووی کلیپ دەکە ئۆتۆماتیکی. بم بەخۆم بێزارم. ئەها season دوو کاکە شتە چکە نایە جێ لە قسەکان بزان ستەڵم. کەس نەهات okay جێ لە قسەکان دەبی وەکو قسەکانی من بکە عەزیزم دەڵێم وەی بکە. بێنزین فشت لەگەڵە بێنزین فشی چێە؟ هەلە بێنزی فیشی مەکەم بوو NRG بێنزی فیشی دەبڵ شۆتگەن باشە ئیپیک قەتبە ئەو شۆتگانە بە هەمووی بنێرمە مارێ ئای وەرە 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 قوربانت بم وەرە کاکە وەرە شۆگەنی بەگ Hey. Hello, Mr. Benzi Fishy. Are you YouTuber? I am watching your stream every day. كيف بخوني I am درويدكم. I am now Mr. Savage, very pro player in the Kurdistan world. جيلي نییە برادرە. I am very love you. Please love me, love me. This is a boom boom bang قنبلة ذري. You come take WC, WC for you. Oh my fucking GG bro, Mr. Hozam pro player. زما دەبێ و زیاتی SMG بەکاری. کاکە مولای بەخێر بن لایک و شێر و سەکسەکەرای بۆ تەرتیباتی لەفکر مەکەن. Okay, let's go fight pro player of the Kurdistan. Let's go. Come on, baby. I love you, حبيبي. No time loot, no time loot. Go, go, go. طبعا زمان ئەوانەی تازە من دمێنە لە کەناڵەکەم ئینگلیزیەکەم زۆر زۆر باشە فولم. Oh, come big shield, come big shield. Motherfucker, come. Yes, Benji, Benji, I am help you. Savage noob. Yes, yes. Why are you running? Why are you running? Oh, to take the big shield. Okay, let's go. کورە ئاگا لە مامازاری هەیە نەخێ پیرۆزێکی زۆر زۆر سپاس جەما سپاس بۆ یەکەی subscribe دەستان خۆش بژین لایڤەکەی share بکەن لەکنە خۆتان هیچتان یەکەم ناوی بەخوای بۆم کرد بەیەکێ دەست خۆش بی. Okay, let's go for the police in the park to kill people. Oh my fucking GG bro. وای پاپی لە ڕۆ ئەمەش لێم داوە دە بڕۆ دەی بەزە تو لە من دەدەی قەحپە بە بەزە تو لە من دەدەی دەیان چێ بەتەمای سوڵا بەتەمای کیڵێکی بووم هێدشۆت ئەویش نەیگرت لە پشتۆ لێیاندا. What the lag? پیرۆزیە کەیسە زۆر زۆر سپاس هۆزان گوێن زۆر سپاس ڕۆحەکە. Somebody clean that shit وچ ڕێبینی زۆر زۆر سوپاس بۆ یەکەی سەبسکرایب جەماعەت جەماعەت ئەو کلی تازە ئەوە هەدیە بوو بە پیرۆزبای یەک کەی سەب نەخشە لە کەناڵەکەی دیکەم بی لە بۆ دە کەی سەب و زیاتریش. ئەوانەی نوێن و نازانن جەماعەت زۆر حەزم لە جگلیە. ئای درۆم کرد جەماعەت. گۆستان بەخێر بێ زۆر زۆر سپاس. دەبێت چانەش تەماتە لیمۆ بکەی سپێشەڵی یەکی کاکە وەکیلە جوان بۆ کردن. ئا لۆتان لێ دەمەوە ئەوانە تاز دێنە لای بێتم شەو کیلە جوانەکەن کاکە بزانم مستحقیان نا. ئەوەتە کاکو پلیکەم تەماشا بکەن. Somebody clip that shit بچڕێنی برام کوردە سەڵتەنە لێدە زوکرە ئادمینی سەقەت مامە بیکە پبلیک جەماعەت یاڵە پبلیکتان دەوێت یان کۆستوم یەکێ هەڵبژێرن کۆستوم ڕقم یەک پبلیک ڕقم دوو یەکێ یەک جار تکایە ئەریان پڕۆ بەخێ بە ڕوحەکەم جەماعەت دوو نێرن وەکو هاوکاریەک زۆر زۆر سپاس بەرن کۆستوم و پبلیک ڕقم یەک یا لە ستینەی ڕقم یەک یان ڕقم دوو دەبێ لیمۆی ترش بخۆم. Call of Duty Call of Duty منێ دڵەکەم PUBG م هەیە Rainbow م هەیە Fortnite م هەیە. يا مايكل كده بيقرب يا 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 Porobieni. Super stary znowu? Tak, to. to. ئەو پێکاکسی بە تۆ ئەڵێ لە ئەزانی بە جدی Będę ją to fani. Super stary, nie wiem. Czekają. دەست ماش بە لەو سێتە دوێ شاتە نەگەشتم. ئا ئەوە ئەڵێ ئا ڕێ دەزانم. Znaczy, Ej mój. może weź ją, co? Ej, what's up, my Bo dude? Gościu nie wysłał. Okej. ئەرە جەماعەت ڕقم یەک جام بوو کۆستم بوو یان پەبلیک Na drzewo wyląduje. Dostał, dostał 60, ale dalej ma chyba. Okej, to ja po prostu... 60. Super, to ma 7 Po super. ciebie, po ciebie. Dostał! Zdąży go zaosterować. Dobra, lecz. I co tam, koleś? Wow! Jak wiecie? Dwie apteki. A, moja MK. na znowu nie ma chyba. Jest co biały, 32. Pacerka. Okej. Leży. Dobra, jest Let's powalony. go! Dobra. Idzie, idzie, idzie. Jest tutaj, leży. Dobra. Co teraz robi? To jest tam. To jest tam. Uważaj na nas. لەچخنە دەخی مۆدلەکە یەک کۆستم ئۆکەی جەماعەت پاش شوێ کۆستمە حازر بن. قەحپە باب دانیشە کەریم. دۆستێکی بکەم دەمەوێت چ بکەین؟ پارکۆرەکەی تۆ لە نۆیەم شێت بوو. هیچ بکەین نامەجێ. وەڵی دوو مەرحەلەی گرانی تێدایە یەکیان فکریە ئەوان دیکە هەمووی ئاسان بوو بەخوا هەر فری فری پارکۆرەوە. ئەوە ئیپیچی من نییە سیۆ گیان دوو حەکەم ئەوە ئیپیچی من نییە جۆی بوو. ماما لوکسم دەست خۆش بژیت. سەپۆرت زاگرۆس گەیمینگ زۆر زۆر سپاس. یەک کەی سەڵتەنە سپاس. سەپۆرت زاگرۆس گەیمینگ زاگرۆس زاگرۆس یەک دوو سێ چار پێنج شەش ئەکاونت هەیە ئەی بژی دەست خۆش بی کاکە گیان. دەستەکان خۆش زاگرۆ گیان و لیستەکان جەماعەت بەخێر بن مناوی لایک و شێر و سەکسەکەرای بۆ تەرتیبان لە فکرم مەکەن پاشەوەی پەبلیکە ئەخۆزم کۆستومە حازر بن ئەگەر زانیمان ڕێی تەنەسە کۆستومەکەی نەبوو پەبلیکتان ویست دەیکەمە پەبلیک سێ سێ دێن جوین دەکەن گەمەی دەکەن بە عەقڵی دوو گەمە سێ گەمە دوو نەفەری کە جوین دەکەن بەدڵی خۆتان کوتان پێ باشە ئەم کێشەم نیە لەگەڵ هەردووکیان و لە بۆ ستریم سنایپیش جەماعەت یعنی هیچ ماقۆ نیە ستریم سنایپ بکەن ئەوە لایڤەکەم دوو چرکە هینایتە پاش ئەوە چیەوە کە نامەی دەنێرن کە بۆ نمونە کۆمێنتی دەکەن زوو جوابتان دەمەوە لە بەخشانتن بۆ دوو چرکەم یعنی دلی دایتە دوو چرکە تاخیرتم نییە ستریم سنایپ مەکە خاتری ئەوە منیە یا کە چەرم کەلان دەرم ها. پستۆل لۆ خۆت دەزان کە دڵ پێکە دەدەی پستۆم دەت. بۆکس فایت زۆر خۆشە ئەرێ واللە نییە بۆکس فایت ولله. ماما کردو پرسیارێک کاسە جوێن کردە ئای کورە عەیبە کورە عەیبە ئەگە کچی نەم کردیا ئەگە کوڕی کردیتم پیسەکە چەند FPS ە دڵم بۆ خۆت ببینە بۆ خۆت بیبینم بە قوربان ئەوە با بکەمە unlimited off near ئۆ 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 ئەوە low ئەوە low چونکە هەموو streamer ەکان ئاوا یاری دەکەن مانە FPS یان full ە FPS ەکە بزان دەبێتە چەند ئەوەندە من وەی باوکە ڕوو ئەها خۆ سەقەت چەند پێ 22 وەرەقە من دەڕۆم بای ئەوجە دێمەوە بای بژی دەست خۆش بژی خوا لەگەڵ. یاڵا جەماعەت کۆستوم بڕوە ئا کاکە تەمشای ئەو لایەکەن خواری شاشەی 350 340 ئەوەندە FPS ەکەم یەکەم لەوە با solo بڕوە جەما زۆر زۆر سپاس لەو یەک K subscribe کۆدەکە یەک K sub ئەوها ئەو بە کەناڵەکەی دیکەم نووسیم یەک K sub کۆد کۆد یەک K sub یەک K sub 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 GG نەفەرەکە بزانم چیت کردێ خڕێ چۆنی خڕێ لەمان پێتاڵان بزنێک جێ ئاگدار بن. کوردە why you don't answer my question هاتە دێ مامە بەخوا کوردە کۆستومیان نەگوتووە لەبەر تۆمە بیکە پەبلیک تیڤی ڕێستێ کاکە بەدڵی جەماعەت جەم ئەستان لە چ دیکەمە ئەوە سلاو لە دڵ واللە نەمزانی لایڤ ئێستا بینیم دڵ سەرکەوتوو بی داوی جوان بەخێر بە ڕۆحەکەم. کوردە بۆ ڕۆشتی وەدەرە شوێنی خۆمان ڕۆشتم کاکەرم تەم بڵۆک. بسم الله الرحمن الرحیم. بلۆک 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 بلۆک. ئەو پشتەکەی خۆمە والله. ئەو هەموو تەقەن قڵێکم پێ نەکرد ئەمڕۆ تاڵ مەقسود. بێ ئەخلاق دەست فێر نەبی. مۆستەکە لەوێ وەزنانی ئۆی بابە ڕۆ كل بسايكم فرمي بلا خضر بجلاس ولا في عرف شو طبعا طفار جيجي يوسف سلاو كردة سلاو أحمد جان كردة. أوه مش إيزامبي مو دام لنا باون جان خير هو سكري سقطة what the fuck. کاکە گیان خدر یەک سەپۆ زاگرۆس زاگرۆس و منوسە نازۆ سوپاس. لەف کەن لەوێ نینە ئەوم لێرە نە چ لەوێ نینە ئەوە ئەی مش دەگرت دۆزە شۆگەن تەقانی. ها محمد ئەو سرکێ بتە سفر نەفەرەکە دیکە نهات بردیتەوە باشە زەرگی من. زانا وعليك السلام. خۆ لەسەر شاخەکە بوو تازە زان بێ ئەخلاقی کردیە چەند لێ لە میدا ئەگەم لێ بوو لێم داوە حاسی یا الله یا ئەوە سەکەیە تو برام خۆ گێرتانی و برادەر سەری بە دیواری وەنایە بەستان نەڕوە 13 12 11 10 9 7 6 5 4 3 2 1 0. کاکە محەممەد خۆت بژە تو بەزانانی ئەویت کە لە کوێ خۆت بژە خۆ خۆت نەکوژی ئەو قەشمەڕە لە کوێ ڕادێتەوە وەڵا قەشمەڕی کرد ئەمڕۆشی هاتی سڵاو ئەمڕۆشی هات کرۆنێک 20 ئەمرت نەمیزەش وەرە جێ خۆت دژی محەممەد مکارن ئێ باش والله حەق نییە کوڕی زۆرم لە ناوری مامە تۆ ناوت ناوم ئەحمەدە کوردۆ بیت سات دەبی هاتبی کوردۆ ناوی ئەحمەدە جەماعەت والله بیت سات دەستا خۆش زەمان بچنێر کاکە دیسانەوە سۆلۆ سنام ناو شوێنی کۆدەکە یەکەی sub یەکەی subscribe یەکەی sub admin کۆدی دانێ یەک جار دانێ بڕۆ زۆنوار کۆستومی دڵی من هەموو دەمێ زۆنوار بێزان نەبووی لە جوابی پرسیارم بۆ یوسی پرسیار نەکرد ڕۆحەکەم ئەی پی ئێس فۆر پێکە لۆ گەمەچ کە دەرجێنێت مامە کوردم گیان کۆژە دڵم ئەو چییە بگۆڕە چ بگۆڕ کورە پیرۆزەکەی سەبز و سپاس لە بچەوە ناردم کوا مامە گوڵ کاکە پرسیاری بنێر ئەوەتا بە پرسیارەکە لێرە بکەم ساڵی پار بیرتە ڕێکلامە لای بلاکم پار کرد ئەتوانم بڵێ بری پارەکە چەند بوو ئەها فە ئیکۆن چی بیرە ئاها یوکسی جێم ساڵی پار نەبوو مانگێک و نیو لەمە مانگێک و نیو ساڵێک و نیو لەمەوبەر بوو تازە هاتبوومەوە کوردستان ئەو کاتە ناوی کەناڵەکەم ئەوە بوو ها لێرە دەینووسم ئەو کاتی ناوی کەناڵەکەم ئەوە بوو تازە گۆڕی بووم بە کورد 20 ها کەناڵەکەی ترم ئەوەیە تازە ناوەکە هەر ئەو کەناڵەیە تەبەن هەر ئەو کەناڵەیە ها لە بەشی ئەباتە کۆ 260 هزار view هەفتی 2018 مانگی چوار جانا ڕێکلام لای ئەو کرد پای 35 دلار بوو وازم 200 subscribe م زیاد کرد بەڵام هیچ هیچیان active نەبوون واتە ڕێکلامێکی زفت پەشیمان بووم لێ تەبان ئەوی دی بە هەوڵی خۆم تا 7000 بێنە لەخوا بەزار بە یەک K subscribe بە جەمان زۆر زۆر سپاستان دەکەم بژین ببورە مام پیرۆز لێ کرد سپاس سپاس بژی سیور بێ وەڵامدانەوە ڕێک های دەبێ وەڵامدانەوە های کۆد برام برامەدی کۆدی دان نارەسەرێ جەماعەت هەمووتان فەتەلفیلد هەر هەمووتان فەتەلفیلد وەرد فێرە ئیدیتان کەم جەماعەت وەرە ئەها یاڵە یاڵە خڕێوە ئاخ زار بێ قسانە بکەیت وەڵا خۆت ڕابین لەسەری لە edit ی mouse و keyboard زۆر زۆر باشم بەس نازانم build ی بکەم. نازم سلاحم گۆڕم. ئەوە هایدەکەم نەبرد. خڕێ ئەگەر لە بەدەوە بی باشە ڕەحەکەم ناڵای من جون نادرێ هەر کەس خۆی سوک خۆی عیز کرد ڕێک هایدۆ تەواو. ئەگەر حەزم لێ بی بۆ خۆم جونی پێ دەمەوە. What the fuck? والله حاليا هنا الرينبو ببجي بهنا كم بماوس كيبورد كم لا بتمام اخوان. لە دوو من دەگەڕێ. وەی باپی لە ڕوو. وەی باپی لە ڕوو. ئەوە کوبەرە دۆم کرد. ها وەچی منی لێهاتووە؟ ئەو هۆم ستریم سنایپەر. ها بەس ئەگەر پێی دەکات ئەو هۆم ستریم سنایپەر کە قوربانی خۆ بکەم بەکام. یوسف یوسفی کوشت. ئەی بۆ ناچی ڕێنبۆ مامە ئێوارە لایڤ ڕێنبۆم کردووە کەی سبسکرایب کردوم ئاگەوی نەبووە ئێوارە لایڤ ڕێنبۆ بوو. سنایپەرەکە ببنی چی کرد. ئەو شتە ئیزە چێ پێیتی ئەخە ئیپیگەوە چ بوو زیادت کرد ئیپیک خێم دەگەشت شتە ئیزە زیاد کرد. ماڵە کاکە بە بەس نزانی بە چ بەس بزانی بە واز لێ بێنە سیزن 11 ناچێ الحەمدللە. مامە تۆ ئەڵێ من ناناسی زۆر دەمە کەسێ لایف تۆکە کوڕێ هەبوو بەس ناوی شاد بوو لیۆ شاد نە بە تەنها شاد بوو لیۆ شاد نازانم خڕێ ئەتووە مەرێ کەس دونجانە کەس بۆی ناخوا ئەوەندە قسەش مەکە کاکە سی چرکەی دیکە ئەو کوڕە بردی کێوە. ئەوە کێیە ئەو ئیمبوتە وەتە لاک کاکە چل چرکە پێ ها جارێ لێ ئێستەوە بردیتەوە کاکە نهاتینە فاتاری جارێ بردەوە ڕۆحەکەم لیف کرد لە چێڕ لە لە لای پارادایز را تەقی دەکەم جارێ بردەوە ڕۆحەکەم کۆستومە بەڵێ ئەوەتە ئەوەتە باسی شادم کرد بۆ خۆی هات. کاکە جان جەماعەت ئەوجارە دووەس دووەس هەمان کۆد یەک کەی سوب سەکەرای یەک کەی سوب من وا بگیر لە ڕێنبۆ چیتە لای ڕووک وا دەزانین دۆکە ئەها مرد ئای یادی بەخێر ئەوە وازم هەر لە پیسی بوومەوە کاتە وایە ئەمت ڕوک دۆکم بەرە دۆکم بەرە نەیاتم وازم لە پیسی بوومەوە کاتەش لە ماسوکی بۆ باش نیمە بەخوا. بڕۆ پەبجی زەمان بچمە پەبجی کاکە ڕقم یەک یعنی بڕۆ بەس نووسە ئێن ئەی نا یعنی مەڕ دقەی دوو دەچمە ناو گەمێ بەهمان 13 داوای ئادمی مەکە ڕۆحەکەم با هەی نەکەی. نا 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 سڵاو کورد بڕۆ بەخێر بێی تەواو تەواو کاکە تەواو بەس بۆ خۆت دەریەی کاکە کۆتر ئاقڵ دانیشە. لێگەڕێم با دڵم بگری ژیری مەکەوە بەلایە لایە وەزیاوی دەبووم بەرە نەبێ دادولایە. شادە ئا قەدیمی شادە. کاکە گیان ئەتوو کە ناوت کۆتر بەگرم ناردەمێ ئەو دەداتەوە حەزیزم لێگەڕێ. یوکسی من ناو لێکردی پرۆ پلێر بەخۆم. مامە کوردۆ تاکێ کۆسمدانە وڵا کەدا و کاتی پێتان خۆش بێتەوە تازە لێڤڵ سەتم ئیشم بە یاریکردن نییە من ماڵوێرانم جەماعەت هەر هەمووتان پرێژەر زان لە پرێژە چ ڕوودەدا. سڵاو بڕۆ بەخێر بێ لەکوێ دەژی لە هەولێرێ ناوی گۆرانی سانە بەرزنجی ڕحەکەم بار نەزانێ ماڵ وێران بووکێ با هەر نەزانێ بریندار بووکێ. وش لە دەرەتوانەی کە دەرا لێت مەکە کەی بم کردە مامە جی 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 مامە ئەکاونت سپۆتفای کۆپیڕایت نییە بەدی بۆ مامە هەموو کۆپیڕایتە لێم گەڕێ و بڕۆ ژینم لەسەر هاو ماڵوێرانم با پرسیان چەند ئەگەر پرسیان یارو هالەکوێ نایژم گەم و هێشت لێژم هانەڕێ. پویا ئاگا لە بەردەوت بی با قەشمەڕت نەکەم. وەرە سیۆ بزانم چی ئەڵێ بینم بینێرە لێرە وەڵامت دەدەم. کەمەڵ کۆمێنتە ڕەشکەوە زوو. ئەمشەو لوسەکانی زاگرۆسی سێ قیمایە بێ. جەماعەت قسە زۆرکردن لەگەڵ یەک مەقسەدم چیە چاتی بکەن ئەو پرسیاری بکە بڵێ نازانم چ چێ time out ە ئاگادار بن admin time out یان دەکەیت. ئەگە پرسیارە چکەم بلێ یەکتر قەیناکە، بەڵام ئەگەر شتێکتان ویست چات هەیە تان بچن چات بکەن لە خۆتان. باشە بە قوربان. ناوی ئەو گۆرانییە کاکە گیان ئەلبومەکەی سانە بەرزنجیەوە حیاتم. ئێستا بزانم چ دەبی کاکە یوکسی. عەمرت نەمێنێ ئەی ئاڕت پێ داوەشێ جاری زی دیسان بردیەوە بژی ماما گوڵ جیجی لە چەند لوس ئادمینە بەلوس نییە حیاتم بەلوس ناردنەوە ئاکتیڤ بوونە لە کەناڵ بۆت کێ بۆتە باسم کرد لێرە کاکە گیان سیۆ پێم گوتی وەرەوە لایک باسی دەکەم. جەماعەت costume ڕەقەم یەک بیکەمە public بێن join کەم بچنە squad ی ڕەقەم دوو costume ی zone war ڕەقەم سێ دەچێ یەک جار admin هەرچێ دوو جار نووسی ڕێک time out. سێ کەس بێ join کە زوو سێ کەس بێ join کە. باش گیان بڵێ. سلام. جونەکەت دەدەی جونەکەت دەدەی. بەخێربێن کاک. زۆر سوپاس. بڕۆین. بەڵێ. Be back big boy what the fuck get shot جاریزی alright oh costume what the fuck بەدیکەن تەواو بژی ئا گەورە وەرە مور بەقوربان. ئەوە لێرەش دەزەڕی کەمال. لە سێ ساعتە قسەی دەکەم خۆم میتردی. دەفەرموو باش بوو باش بوو میتکۆ میتکۆ. تمام عەیبی رێ بابە گوێم داتێ گۆرانی دەدا سیماکە قوربانت بم. بژی ئەڵ بێدەنگی خۆشە. مامە کۆد چییە؟ کۆد نییە ڕوحەکەم دەکەمە public join دەکەم. تۆ چەند گەمەیە؟ سێ گەمە. کێ zone war خۆشتر نییە؟ کورە عەیبە. وەڵا زۆر خۆشترە. 24 ساعت لە zone war ی دەکەون. ئادیەمۆنم بەگوتەوە بە قوربان. دەی دەی مۆن سەربی بەدەی کورە عەمرت نەمینێ ئەوە بەجێ لە پستۆڵە کورە عەمرت نەمینێ ئەو پیستۆڵی خۆت بلو بەجێ نامرم کابرا قوڕ قوڕ و زەهری مە نامرم نام نو زانم پستۆلی لێ دووەم شوشە من زۆر لە پاشەوە بووم. لە پێش تو پیستۆڵی هەگرتووە خۆت تڕکە. نیە دوو بۆ کوردۆ ڕێبەرکەم بۆ کوردۆ. مەبەستەکەی برام وەرە خوارێ مردم. بۆ کوردۆ. بڕۆ ڕیبوتە. ریڤایڤ دەکا ئاگادار بە. ناکاتێ برا عەزیزم. نادا. زاري مەڕۆ زاري مەڕۆ. ئەوە یەک داون. ئەگەر تانێت خۆت لە هەوا فنش مەکە خۆت فنش دەستی مەکە ڕێبەری کەوە. فنش مەکە فنش مەکە. خۆت لە هەواکەی دە لە دەستی ڕێبەری کەوە بەجێم نەکەیت. ی خۆتە بایسک. وایت وایتە. وی بابە ڕۆ. شوکەی بخۆینە. بڕۆ خوارێ یەک دوو دڵ داونە. یەک دڵ یەک دڵ سێگۆشە ئەه تەواو هیچ نییە بڕۆ. ئەیشی خۆت لە هەواکەی دا بڕۆ دەستی من ناتان بێمە سەری بڵم پێ نییە. دەڕا باوانە فنش کە قەحپە بەربینی. دڵمیش دەنێری. پەمپەکە لێ بیمەکە ئاوتە. نەفەرە ئاگادار بە. پاپەتە پاپەتە. شۆکەی شۆکەی لێ دەبڕۆ شۆکەی لێ دەبڕۆ شۆکەی لێ دەبڕۆ ریڤایڤ کە. هۆستەکەی عەزیزم. بۆی گوتم ریڤایڤ نەمگو لێی بڕۆ. وڵای بڵم پێ نییە بێمە سەری. وایتە وایتە. بەتەڵ تەواو بەتاڵ. ریڤایڤ کە لەک نەخۆت. یوسف ئەوە ئارەمە ژیان خێڵم. بڕۆ هاجیان بەڕێزم قوربان. ئەی زانی بە گێڵ دووار دەمیرەکەم. تەمەن درێژ سەرکەوتوو بی ئینشاڵڵا. ئەوشم سەر گێڵ دووار بوو. فیشەک سنایپەرم دەوێ فیشەک سنایپەر. خوارێ سنایپەرەکەی ئەگەر تانێت. ئەم فیشەکم دەوێ بەس. ئەدی فیشەک ئەی ئاڕ فیشەک شۆتگەن هیچ نەدامێ. بەخوا وەرە دەکەم. بەس ئێارم لێ. ئەو من نیمە. ئەی ئاڕەکە دانەوە کورە. ماوەرە مامە کوردۆ. ئەی ئاڕ دەی. هیچم پێنەوە. ئەتو نارم نا ئەوەی دەرەوە بڕۆ بەی دەرەوە. کوردەوە نیوەیە. دەست خۆش. مامە کوردۆرەکە من شێڵ دوشتم لت پێ. بدە یوسفی. ئێ زۆرە تۆرە. بدەوە. لۆت یوسف تین وەرەوە. وەرە بانجم پێ. ئەوتە مادەم بانجی دیتەوە مادەم وەرە ئی خۆت کەسە. عەزیزم ئەوان باخین و شڵیان فول بی ئەوجا. ئەوە مینی ئەو دەمان سەریە. کوردە وەرە شێڵ. ئا. نایپی نازانم گوت ئەدمێ. ئەمامە کوردۆ وەکە پامپەکە هەرن. دێم پەمپەکەی دێ بەمەگە پەمپەکەی. شڵدەک لێرەیە کاکەوی دەبا بیگ شڵد. ئەوە نۆت یوسف وەرە وەرە نۆت یوسف شڵت چەند هاتوو؟ نیگەڕێ. کوردە وەرە کوردە مینیتم پێوە. ئەوتە بیگ شڵدە کاکە. ئەو بچیڵە چی دیکەش. بکشڵەکە بدەنە منێک لەگەڵ خۆتان. نا نا با بدە یوسف یوسف وەرەوە بکشڵ بامە کردو دوو منی شڵ دەدەمێ ڕا دوو منی شڵ دەدەمەوە زۆ. دەوەرە. ئەرێ دوو مامە منیش. دەنگتمە؟ نا مەزبوطە. وە لەگەڵ قەینا با مسیح. من یەک زیاد دەکردی با من یەک نامێ زیاد نامێ دەکرد. نامێ دوو وەرە. منی دوات. جگلاشم پێیە لەگەڵ پیکشڵ بەس. نۆت یوسف وەرە بەس دیتەکە. بکشڵ دەدەم تۆ. نا نا گلی شۆردن وفرەدەن گلی شۆردن. فەرم گولو چێ بێن جگلاشە پێدەم. هاتمەوە بەخێر بێ. وەرە خوارەکە بچۆن دەکەی. هەڕا بابان سەد چیران ها. وەرە. ئەم لای بەخێر بن جەماعەت کە لایک لای بەخێر بمەخەن زۆر زۆر سپاس بۆ شێکردن و سبسکرایب کردن. مامە کردو وەرە. بێردا وەرە پان سەرم دانا. نۆت یوسف ئەوم بێ. ئەو بکشڵ دێ بکشڵ دێ. نا نا وەرە جگلاشم پێ وەرە. وەرە. وەرن وەرن. بامە کردۆرە. یانە یوسف یوسف. نامێ بە قوربان. گولو چیتی؟ ئەرێ نۆت ئەو یوسف سپا شێ دەدەیت خوا؟ ئەرێ دەوتۆ خۆش بێدی. ڕاستە. هەموو شتەکانم ڕەساسی ئەرێ هەموو. شتێکی کەسکم پێ بدەمێ؟ چیە؟ بەڵێ شتێکی کەسکم بخۆی. ناتەوێ خۆت؟ نا دەتەوێ بدەمێ؟ خۆی دەزانم چێشی باشی نییە پستۆڵە. وەڵای بزانم شەقم. ئەوە گولی شۆردن مفرەدە. باش پارک لێرەیە. چ لەوەیە؟ شۆردن باش پار باش پار. دەبڕۆ ڕابڕۆ بڵێن ساڵتی شەڕی بکەین. بەلێ. نەواڵە ساڵتی نەوەرنەوە جێ خۆمە. ها تاتی بینتەکە. ڕۆژ لە بکیر ساعت و کوڕە کوڕێ ماک نەفەر نەفەر نەفەر. چل چێ؟ ئەوە چەنە شتە؟ ویزم کرد. شێست نەوەتم لێ بردیە؟ بەس ماوە کردەوەکە مەشێنە. ئەوتان دێت سوارە. ئەوە بە چ دەڕوانە؟ واتە زۆر. واتە دوو بیست و یەکی سپیم لێ بردیە. ئاه تاو تاو. ئەوی دێرە یەکێکم پێشەوە بوو. بیست و یەکێکم لێدایە. بیست و شەشم لێ بردیە. لاunch پادەکان پێ نییە بەدیکەین؟ ئاوەر ماوە کردەوە وەرە. با لەوەندە لاunch پادە چی دێ؟ با بۆ نۆ زۆر زۆرمان نییە. و چییە؟ ئەوە دەستنیشانە لابە نۆت یوسفین. بازێک دەخە. نفسی ئەحمەد بەخێر بێی. سپاس سپاس. بڕۆ نۆ زۆن. Oh my god launch pad لەوەندە دوورە دوورە وەرە. وەرە شەڕی مەکە لە پەلەکە لە نهێرێ. خۆی جیداتی خۆمە باشوو بوو وای. ئێوە دەچینەوە؟ ئەوە تووردی بۆ نەفەرە. گڵادەر گڵادەر. کردم. ئەها نەفەر نەفەر. دوو نەفەر کوشیان کردم. وڵای لەو سەرۆژ نەفەرەیە. وەرە وەرە خۆتان بشەن زوو هەرن لە شەڕێ. وەرە یوسف. لەو سەرۆژ با من نەفەرەیە. دوو نەفەرم مەکەن کاک خۆم نابم. لە هەموو لایەک نەفەر هەیە. بابا باشە. تورو با من ڕاکەم بە لاunch پادێ. با بڕۆمە تون کوردو. یەکم کوش بە تراف یەکم کوش. وای ئەم زۆر زۆر حاڵم شو. دەقەم چۆن بیدەکەم؟ کاک ئەم با بمرم خەینە. بژین. با نزیکەی دوو سکواد لەکنە. ئەوە یەکم نۆک کردەوە دوو نۆک کردی کاکە تێستا. وان شوت ئەوەش بەتەڵ. وەڵا کوردی. با یارمەتیم دەگەلەک باشە بنفەرمایە. بلین تاوتاوی. نەفەر لێ ناسیتا شۆگەرم دێ شۆگەن. وای گەلەک وان شۆتم خوار نەکردە. بەتەڵ. شۆگەن پێ نەبوو. وەزا بوو نەعبوو. شۆگەرم دێ شۆگەن ئەی سێ هەوە. نەفەرم نۆک کردیە. بینەکەنت؟ ئەو جەگلا جەگلا وەرە. کاکە ئەو کارتە ئیزیەکەی ئەمن لێ سێ نەفەر نۆک کردە لەوێ مەرێ. ئەو کارتەی ئەمن لێ. و لوتی شێوێن دەر. سکوادە چکە شات وا وا. کوردو ڕاتە کوردو. کردوە شەڕنێ سوپا دەشکە لەکنەوەی ڕاوەستانی. ئەوە نەما ڕاوەستانی کردم. دوو شەش بردم. ئەو سوارم پێ وەرن. بابا. سنایپەکان کردم. خۆ لانچ بەڕێ من پارە گراپلەرە چی بکەی باشە. ئەوە لانچ پارە چی با بڕۆمە شوێنەوە شوێن. نێکی لێدەم یان نا؟ وا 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 کردوە. سەرمان پڕی نەفەر ئاگادار بن. تیرەکەی دەکردوە تیرەکەی دەکردوە. بۆڵدەم هیچ شوێنێ. ئەوانەش پۆمپیان پێ نەبوو. تیرەکەی لێمەدا کامپایر پێ. پۆمپ پۆمپ پۆمپ. ئەوە بووم بووم هەر هیچ پێ هەریت. فیشە شۆگەن و پامپم دێ. چێ پامپی پێ بمدا تێ بگۆڕنەوە لەگەڵی. لێ ئارپیجی لێ ئارپیجی بوو. کاکە چی تەکتیکالی پێکی دێتە. کاتە تالی پیک. وەرە ئەوەتا. کوردانەوە کوردانەوە. مستە پامپ. ئەو بچڵ کوردو کوردو نازم ئەو بچڵ خۆمیان نەچێتە خۆی. وەرە تو خین تفولە وەرە. ئەو کوڕە ئەوەی پێیە. ئەوە نێتی بووم لێرە دەسانی. زەبوو پێ نە بەس شۆم پێ. وەڵای بۆڵدەم هەریس پێ وەرنێرە فەرق لەکەم کورد. نەفەرە لەکەم. غەڵەت دام لە ترافی غەڵەت. دام. دێ وای مەخۆ. مژی ها منت خراپترە. وەرە کورە. مخ ئەوە چییە؟ مەخلوقە عەجیبەی. کەڤەری بکە کەڤەری بکە. داینا. کاکەم بۆ شۆتگەنە گەمەی نازانم. پاپم دەوێت. ناتوانین پامپە چی بدەنێ ئەو شۆتگانی پێکتان دەداتێ؟ فەرقێت نووسی. باب ئەو نەفەرە خوارە پۆپە چی پێ بوو؟ جوغارە خوارد ڕڤایڤی دەکا. ئەو تۆ ڕڤایڤی دەکا بۆ. بژی بژی. خوا شڵدە شڵدە. کاکە چار نەفەرمە ئەو بزانم یەک سکواد مە غەڵەت زۆن دەبوو. زۆن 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 زۆن. ئەم لاش پاوەی غەڵەت دەبوو سکوادەکەی جوان بەشەر جێگەجێتان لێ بوو. کورە بۆڵدە پێنەوە. یارمەتی و مۆنستەری دەم. کراپ بڕۆن بیڵدی لۆ بکەن کاکە. ئەمە مردم. خینم نییە لێگەڕێ مرد لێگەڕێ بڕۆ. وازم وەڵای تفم ئێستا. ئەم کردووە دەگەی؟ ئا بەس دوورە خینم نییە نییە. تۆمان لوتم پێ ئارپیجی ستاری لێرە. ئارپیجی شەش یڵدشم پێ شەش مین. یەک ساعتە مینیم ناداتێ. ئێ کارەکە خۆ خینم نەبوو تازە تازە. ڕا ڕا کاکە بێدەگەی پایز. ئەمە دەتان مایە. ئەو کوڕە نازانم بۆ. ما کردووە لە خۆی. وا دەکەم. وەڵای یەک بوو یەک دنکە بووم پێ. وەرە نازانیمە. دەبا ئەو مینیە دابا زوو. نەیدە نا. ئێ کارەکان خینم نەبوو نا. هەرا سێ ماینە تەواو. ڕیڤایڤ مەکە. وەنا. تەواو بەکاک ڕیڤایڤ نییە. کامپی پۆمپە پێ نییە. بڕۆ مینی هیڵا بکە بڕۆ شتی بکە. یەکزۆر سوپاس ئا زۆر ئەوەیە سەپلای درۆپ. لا لاوە سەپلای لاوە درۆپ لاوە تەنیشتت. لاوە زەڵامەی بین ئیستیفادەی نیە. ئەگە بڵدی پێ نیە لۆ ئەگە فشەش پێ نیە لۆ. ناو بەڵونە باشتر. کەمال جوان گەمێ بکە جارێ چکە شیڵدت پێ بۆ لۆ دادەنا. ئێ تاجە جان ئەم ئەتوو ڕاست ڕۆشتی ڕۆ. قۆزار قۆر. ئێ ئەم نەفەرەکەم نووسێن لە شیڵدم قۆزار دەنا خۆ قۆر. ئێ دەبرێ ئێ ئەڵا ماکە لە چێ نەر بۆ پێی برێ. لەسەر دارە چی بوو؟ ناڵم لەکامە دە. وا پان ئەو دارە نە هەوڵدە لە یەک جێ خڕیان کێ وڕا ئەو شتانیان بەرزترێ. پەمپەکەشم نێستاندەوە فەقیرە. ئەو تەتیتاوسم زۆر بە تەڵتە دێ دەست. ئەگەر با قورعان باوە بینم. راپلەرە باشە هان لۆ زۆن نیشتیوە. یەک یاخە یەقلم پێماوە لەوان دێ. بەرەکاتان. ئەوە چ دەبوو ئەگەم لە جێت و مابم؟ ئەگە پیا حیز ئەو شڵی دا بەمێ پیا کەمال حیز. ئینشاڵڵا سوای دەکەم. ئۆ پرۆ پلەیەری کوردستان بژی. نازانین چێ دەچێ. وەڵا تە دێری ها. لەسەرتە لەسەر سەر. ئێرە. بەس ناوێری. ئێ بشێنە دێتە خوارێ چ پێشترێ نەمایە. دەزانم دەزانم بەس چێ دێری بشێن. هاتە قورعان. کلیپی کەن چ کلیپ کەن کورە؟ بەگەن. ئەوە چ ڕێن بۆی لێ دەکەن. هەبکە ئێسێمجەکە سرعەت تەقیەدامی زیاترە. قەدەمێ برێزێ ئافش. لە ئیند گەیم گەمەت پێ ناکرێ بەخوا دەبێ یان دەبێ ئێستا لە گەریان بشەڕ بێ. وەڵا لۆ لە ئیند گەیمتان جەنگ ڕیفتان توشکێ. دەرێ والله. وەڵای جارەکان پێ بکە بە جەن دەکەی. کورە کورە بڕۆ ژەرێ. ها تە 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 تە. ئێستا سێ نەفەر ئەیمان لەسەرتە بەس ناکەوی. ها سەر شاخی لای ڕاست لای چەپت. چەپ. ئەوە جێ. مەستە شەکو پێ ئاگا لە دەکەوێت. چەپ ڕاقیبای چەپ دەدەم. چەپ. ئەوێ. ها ڤۆڵام گوێگر. وەلا. بشەڕخ ها مۆختە وەڵای بڕۆ. فاڵدام. داوم بڕۆ بوو. دوو نەفەرمایە. چەپە چەپ چەپە ئەوتە. بێ بێ بێ. بێ دەی. جانکرفتی بەیادی ڕاوی دەکاتەوە. وەڵای مرد دوو قڵ لێ دوو کرد مرد مرد. ڕای نازان مرد. ئێ یەک نەفەرمایە. یان نا ئیویدی زۆر وان شۆتە وان ڤیتوە. ئیویدی زۆر وان شۆتە. ئەوە چیە قەحبە بابە. یەک شۆتگانی لێ دە ئێمە دەڕازی. شۆگەنی. ڕیڤایڤیشی کردەوە. بۆ چیەوە؟ یڵدیتە نابێڵدم. وی بابە ڕۆ. باقی کات. جیجی. ئەو ئەو توڕە توڕی باس کراوە. پینگ سفر. جیجی. نی نی پێ سفر نی نی. هێ بە بڕۆ بەخێر بێی. بەس بەس. دەکێنم کرد. دەکیرم کرد. دوانزەمان کرد بۆ بزانم ئەمە سێ پوردۆش دوو توڕە شەش. نا سێزدە. هەموو خەتای کەمالی بوو. پینگ سفر بووە ڕاست. شتێکی دابڕی. بەیانیش لایڤ بکەوە. دڵی من هەموو ڕۆژ ڕای لایڤ بەڕێ دەکەم. بکێس بەخوای زۆنوار زۆر خۆشترە بەخوا. کاکە حەز لە زۆنوارێ بڕۆ زۆنوار. نەفەرکە حەزریە جوێنکە. ئێ دەتانی وەلێ بکە با جوێن کەن قەینە. ئەگە حەزت لێ بێتە زۆنواری بڕۆ نەفەرکە بێت. توردۆ توردۆ. ها کوردۆ کوردۆ. ئێستا دەتانی ئەمە لێفت ئێستا کەی تۆ دەڕۆم دەتان بەناو لێفت کەی؟ ئەی دەقە کەلم سەرێ ها. ئێستا من دەڕۆم با نەفەرێکی دیکە بێتە جێگام باشە؟ گەمەی بکەوە گەمەش بکە. ئەو گەمەی زۆری پێچوو گەمە چکشتانێ. نا نا خەوم دێت و دەبێ بڕۆم بشنم. داوام داوام. دەبڕۆ جوێنیم دەست خۆش بوو. خوات لەگەڵ خوات لەگەڵ. بامە کردەوە دەتانی لێفت کەی زۆنوارەکەی سۆڵۆ دابنی. ئەو ئەو کاتیش دەکە دەبتە قیاس. یەکەک جوێنکە. ئەحمەد کۆتر بگری دەدەمەوە. سلام. وعليك السلام ورحمة الله وبركاته. مواصفاتی بیست لۆ چی ڕۆحەکەم. ئەوە چییەوە؟ ئەوە درەنگ جوێن دەکەی پێ بای بای. ئێستا ئەحمەدەوە کۆدی من کوردۆ شەرەفت یوز کۆد کوردۆ. دەفەرموو پیا کۆتری بگری نالاتەوە ئەحمەد کۆتری بگری بداتەوە باشە کاکە. کاوەرنەوە لای بیارسەکان. ئەمە هەمسە کاوەرنەوە لای بی. هاتیمە. کاکە بڕۆن لایکێکی ئەو لای بکەن و سبسکرایبیشی بکەن. ئەی دوو کۆمێنت شلۆ بکەن بەس مەنووسن کوردۆ ها کەس ناوی من نەینی. ئەوەڵا سبسکرایبیشم کرد. دەست خۆشی بژیت. دین بەخۆ پیرۆزە. کرابوو. جارە دیلاوانەیە کردە بەت بژی دەست خۆش بیت. ئەو نووسرای لایڤ لۆ ناکتەوە لایڤەکەی what the fuck. منیش کردم. چەندە؟ چەندە؟ حەسەنە چەند دەرە؟ لای بە تاوەر بڕوا یان یاڵا. پلیزنت یاڵا تاوەر تاوەر. گۆس کۆتری بوو لەوانەیە بداتەوە. کەس دایم بێمەتاوێ. نزیم شەیە وتم بی بلام کوردۆ ئەوە بسم الله الرحمن الرحیم ئەوە چ زمانەکە؟ وەڵا من نایەمە تاوەری پەشیمان بوومەوە. شتی خۆشم دیت. دوای دێم ئێ یەک قسە تاخیر زەحمەت دەبوو. دۆزم. ئارە بە شەڕەفم یەک قسە تاخیر دەبوو. بام لە پێشە توش دیتم بەس خۆم کرد کرد. نانا خۆ کرکە کرکە توی تو نیی منە. وڵای سپیجستە لێ پیرۆز. ئەتەر. وڵای خۆشی. شەش مینی. لە جەنگ ڕفتم پێیە. پاکنانە وانە تاز نەبرن. وەڵی دەبوو هەردووکیان بمرن بەرێ وەڵا. شێڵەکەیان دانە و شێڵ پێیان نەکرد. یەکێکیان دەرێ ئەوەی بوو. کە ئەو ئەفسی ئەحمەدەی سنایپەری وا ڕاست بوو. تایمات کە ڕۆحم ماڕۆن ئەوڕۆ زۆر چاوەڕێی نام و تەلەفۆن بووم هیچیانم نەکرد بەداخەوە. مەڕوانی گوڵ. کابرا لێرە ناژی و خۆی پێ پێسە چپول و وەڵا بەخوا. پینگی سفر و ئەنا دوم دەدام ژینە برد. ئاساییە. بە قورعان لۆ ماتن ئاسایە زۆر تەبیعیە. چیان ناو دوم دەرد ماکەری بدۆمێت کچی لە خۆ دەدا. یارمەتیم دێ من. چیانتان ناتان چییە ناوت وچی مردی ئەو جا ئێوە هاتم ناواتم بە قوربان. لاکۆ بیبەک بیگ بووە لاکۆ بیبەک بیگ بووە. کوشتی کوشتی کا کوشتی. لاکۆ برو لاکۆ. نا هۆزە حساب نابی حساب نابی. نا نا من داوا ناکەم. بەس کارتەکە مەگرە بێ زەحمەت. ها دەستە سەپت مامە کردی. وا سەر بگری. ریال مەدرید لۆم ناتیە. What the fuck ئەدیت نەکرد. ئای کام کوچی زانت کردی یوسف. كده هربي الراس ها تمسك کوردۆ يا ابو ارسنال ما ادري ما علي آه. دوای دەبی تۆ ڕەز بڕ خوارێ. دوو نەفەر باگەر یارمەتیەکی چۆ خانیە مامە کوردی بدەن زۆر باش. خوا چۆنیۆ خانیە مەکان. ئەی وەڵا بەبەکر. دوو دوو یوسف لە چێ یەک ساعتە؟ با منیش پێم گوتیە. دێشم لەم دەست بوو وەڵا مەزار پێم. وا مەکە. پامپ لەکنە پامپ لەکنە ئەو ئەو دوو دوو وەڵای دوو ساعتە بەکەن. کورە پامپ لەکنە تاکتیکە لۆ هەدەگری ئەم تاکتیکە لە چۆ ئیزم پێ بووە تو لۆ هەدەگری وە پامپ لەکنە. یەک نەفەر ماگا لێ ڕواڤیان دەکەوت یان ها. یا الله. دڵم پێ نماوە. وەڵای زۆنوار گەلە خۆشە. نەیهەوە کاکە لیف کە بڕۆ زۆنوارە قوربانی چاوت. خۆش یەک سەرا بچنەوە گەمەی. وەڵای من ڕێدیم نەکرد بوو نازم کوچۆگەم. نارێم. ئۆکو ئەو بەزەم دەتانم پرۆپلەی کوردستانم. نا تازە دوم بە سێم ژیان کردو کابرا شۆزگەن چی نادەیدەم. مەش بچێنە لە مەش بچێنە چ حەیوانە چی؟ تووڕە بوو. ها ئا کورە لێگەڕێ لێ لێگەڕێ. وماوس کیبۆردە تەئکیدم. ناچی بۆ ڕێ سەریع. ئەمە گەمەی دەکەم دۆڕم. دری دەدێژ یاریکە بە کەف توبی. پلێزم. مەکتەب تێ سبەینێ؟ نا وەڵا یەکشەمە. یەکشەمەن داوم تێ بەس؟ نا یەکشەم هەتا ئێ پێشەم. دەزانم زانم بەس یانی یەکشەمانە بڵێ؟ ئا لە چ مەکتەبە چی؟ ئیشق. ئەی من دارە دارە من دارە. ئەوە لە چۆن مەکتەب شەمان نییە؟ ئەوە لەکنەوانە من دارە دەورە من دەکەن شەمان لە مەر ئیسراحەت من ئەوکن. من سێ ڕۆژ فەسڵ کراوم بۆیە وا ناخۆش. سەبەت دەکەم کاکە تووڕە نەبی ها. بەس ئەو چێستەی خۆم دەلو خۆت نامێ شۆت بەم نایە. وەڵ دەڕخێ دەبیتەوە. ئارە بە شەڕەفم. ئەداقیەوە پۆمپیشی نەبوو. وەڵا نەفەرەکەم هەر زوو نەفەر دەکنا؟ نا کوشتم. دوو چەکم پێ هەردووکیان پۆمپن. وەڵا باش ئێستا دێ. پۆمپەشینەکە بۆ تۆ. بەسێ فۆڕە. بەجێ وەزانە. عەیبی تێدا نییە. خۆ بەسێ فۆڕ نەبێ. هاوارە منی بکە. دەست خۆش. وەرە وەرە هەم وەرە منیەکی بخۆ وەرە وەرە. پاشتەکەی تەوزیع کەیت. ها واش منی. دوو منی لێرەکەتێ. نا نا ئا ڕاستە هەردوو منی. نەفەرمایە؟ دەبی ما بێ قابلە. ئەو بکشێ بەشکەیە. خوا یەک شۆت و نەک شۆت گیان. شۆگەن تاکتیکە لێ بوو. ئا ئەو بۆچی بە بسم الله الرحمن الرحيم چی بوو؟ ئەستی بکشێت. وای ئەو کۆخەم کرد گوتم با ئیزعاجیان نەکەم. سێ بیگ شیڵد؟ آه. وەڵا هاتم منیش هاتم. شڵێخانەوە کووە دێکم خوارد دێکم خوارد. ئەی غێرە منیش دەمێ. ئەزام قەت بڕیت نە بۆ لا دەدەم. نەفەریشی لێ ئاگادار بن. نەفەر نایە ترى بس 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 بۆ سامیرەکە ئەمە شوگارم لە کۆر بتۆ زوو گوارە گەلێک باش. قەڵەوەکەیە؟ نارێ وەڵا. مش كيف تنية؟ وەڵای شۆرگەرە قەرەوەکەش دەبێت باش لێکم باتە کاکە بزانم بڵای بزانم بەس 25 33 ئێ، دەبێ. ئەزیزم. ئیلا گەنا باشت بێ دەست. كاتت هبو نامك نلاقي تلفونك نكد يعني تليفون كاتت هبو وەڵا نەفەر إذا زمان فليوانا نكد يا وقت لەکنونە و ئەو چیان نەفەرێتەوە؟ وەکلێریە تازوان وهاتم هەمووان لێیدا رايس رسواي لك لێژیان ئەوە تۆ تەناو خانیە. وەڵای باتمانەکەم برد 50 50 وایتە وایتە وایتە. وای گەلێک وایتە. شغلي لا ششكا والله بيجي ورا ورا شو ورا ورا تزام ورا ورا عاد والله شو لكم الدور دقيقة فاهم خۆش نازانم کوپێکە بەس دەی. ئەوە وەڵا پاف بوویتەوە. ئەو ئەو نەفەرێک لێ بینی ئەو نەفەرە ما في شوت من ذا كابرته نفرها برو لای چ لای ڕۆڤەت او نفرها هەمە گلایدەری هاتەوە. نفرها نفرها شیڵدم شکان نعمتها ئایا کە شکە فلانکی کرد لە پشتەوە لە پشتەوە. واي داون وایتێک کورە سێ نەفەر بوو. كاتب هەموو جارێ دەبێت توش بن. وەڵای دوو وایت پێ دێ بەخوا. ئەوە یەک نۆک وا بەرخین یەکە وانیش بی وەڵای ئەوی بەردەدەمەوە ئەوی لای گراوندی وەی بابە ڕۆ. جەنگریفت بزانمت بزانمت. ما تلفي وەڵا پشتەمە جەنگریفتی. واسيك کوشتم بس شو كور اه دكر تانكر دكر ئا یەک لوتم نەکرد سێ نەفەرم کوشت. والله مش هەموو دوتم بەسەکە. نكد مش دوم شوت كدن شخصيك سي سي يو برنامج الله يالدو عرض نبي ميني ئەرێ کە بلاير چەند نەفەری لەکەم بۆ لوتی دەکرد. الماما كدوتو يالدو عرض نياكي نا والله نكدي ئەدواردو نەمایە. ما والله ما بيشتريش نم دكر نەمایە بەخوای بەخوای نێرفیان کرد. والله ما کۆرە بەقوەتریان والله بقوتي بوا نيرفيتسير نا نا بەقوەتر ها برام ئەلدواردو بزانە بەقوەت و پێشترێ. بەس ئەلدواردۆ نەهێشت ئەی محتاجی بگری زۆر بەقوەتر ئەی مەکان ئۆڤەر پاوەر کردێ. نا بخواي والله ما والله بف يا كده بف یاریان ناکە ئەگە گولێن خۆتانێ وەرن بافتانێ انا والله دل. بس زمان لاقم وات ذا فاك بينجم عصتها دواتەوە لكن في جديد مامە کوردو گلیچە چێوە هاتێ بە ماوس کیبۆرد دێتانی ئێمە ستی بەکاربێنی. را را بينجم عصتها را ورني ورني لليك على حزب ابنك أول سوا كل شو وقتين بخير ببلا عزيزة من پینگم لە هەفتانە هەفتانە ینی هەشتاوانە ناچێت نازانم زمان باڵای چ لاگە بێت خۆمان بکەین زمان نەمایە لە سەد کەی سەد لایکی بابا باتشكاسكا ئەه پینگم چا بوو وەڵا کالەکە والله من الحمد لله وەڵای ماوس کیبۆرد گەلە خۆشە بەخوای بەس بیڵدەکەی فێربی ها کارەبام بڕامن. وەڵای مەدەس 15 دقیقە کەش ناتەوە کارەبا. کارەبام بەزار خۆم دەکەم. ئەوە شۆپیتە گولەکێ Benim کوردۆ تۆ خۆی هۆست کرد یان ڕێکلام تێنەگەیشتم.